ناتوانی بڵێی رسول اللە صلی اللە علیە وسلم پێش وەحی موسڵمان نەبووە، ئەوەی وا بڵێ و قسەی بکا کافرە بێ. باشە هەر لە مناڵیەوە بەشی شەیتان لە دڵیا دەرهێنراوە، تۆ چۆن ئەڵێی موسڵمان نەبوو؟ هەر لە مناڵیەوە اللە جل جلالە پاراستویەتی لە هەموو کوفرێک، تۆ چۆن ئەڵێی کافر بوو؟ ئەو هەموو دەقەمان دەست کەوت. ئەی لیغفر اللە ما تقدم لیغفر اللە لک ما تقدم من ذنبک وما تأخر یەعنی چی؟ یەعنی تۆ لە ڕابردووشا پێش وەحیش هیچ تاوانێکت نەبووە نەک کوفریش. قوڕەیش شاهیدی بۆ ئەدا کە هیچ تاوانێکی نەبووە نەک کوفر. پێیان ئەوت صادق الامین. ئێستا تۆ هاتووی ئەڵێی کافر بووە پێش وەحی؟ هەی کافری موشریک. یان ئەڵێی موسڵمانیش نەبووە؟ کە وتت موسڵمان نەبووە ئەزانی یەعنی چی؟ یەعنی دینی ئیسلام پێش رسول اللە نەبووە. ئەی بۆ یوسف پێش ئەو ئەڵێ توفنی مسلما؟ ئەی بۆ نوح ئەی فەرموو موسڵمانم؟ ئەی بۆچی هەموو پێغەمبەران ئەیان فەرموو موسڵمانم؟ ئەوە ئیسحاق و ئیبراهیم و یەعقوب وانە بە نەوەکانیان ئەوت مەمرن بە موسڵمانی. ئیسلام هەبووە و رسول اللە صلی اللە علیە وسلم لەسەریشی بووە، بەڵام ئەو ئیسلامەی کە بە وەحی بۆی هاتووە ئەوە نەبووە. باشە کە ئەو ئیسلامە نەسخی هەموو دینەکانی پێش خۆی کردۆتەوە ئەوەیان نەبووە ئیگنا رسول اللە صلی اللە علیە وسلم هیچ شتێکی جاهیلیەتی تیا نەبووە نەک کوفر و شیرکەکەی هەر هیچ شتێکی جاهیلیەت نەک کوفر و شیرکەکەی بۆیە کەسێ ئەڵێ رسول اللە موسڵمان نەبووە یا کافر بووە کەسێکی کافرە خۆی بە موسڵمانی مەزان و گوێ لە یەکێ مەگرن ئاواتان پێ بڵێ لەبارەی رسول اللە صلی اللە علیە وسلم. زیاد لە 14 سەحابە لە رسول اللە وە حەدیثی چیمان بۆ گێڕێتەوە شەق کردنی سنگی و دەرهێنانی بەشی شەیتان تیایە ئەی کوفر لە کوێیە لە بەشی شەیتانا نیە ئەی دەرهێنراوە تیایە تیایان تیای نیە کوفری تیا نیە تۆ چۆن ڵێی کافر بوو ئەی هەر چ بەشێک هێشتراوەتەوە لە ناو دڵیا؟ هەر بەشی ڕەحمان، لیمەی ڕەحمان. یەعنی چی تیا بووە؟ ئەی ئیسلام لە ڕەحمانەوە نیە؟ تەوحید لە ڕەحمانەوە نیە؟ هەر ئەوی تیا بووە. باشە بۆچی ئێمە هاوارەکەین ئەڵێین ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم شیرکی ئەنجام نەیاوە؟ یەعنی تۆ چۆن ئەڵێی کافر بوو یا موسڵمان نەبووە؟ بۆیە پێش وەحیش ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم لەسەر ئیسلام بووە، ئیسلامی ئیبراهیم علیە السلام. باشە تۆ بڵێی زەیدی کوڕی عەمر لەسەر ئیسلام بووە ڕەسوڵ اللە لەسەر ئیسلام نەبووە؟ بڵێی وەرەقەی کوڕی نەوفەل لەسەر ئیسلام بووە ڕەسوڵ اللە لەسەر ئیسلام نەبووە؟ ئێ تۆ زانی چی ئەڵێی؟ تۆ ئەڵێی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم ئیقامە حوجەش کراوە پێش وەحی، چونکە گەشت بە زەید گەشت بە وەرەقەش. زۆر خەتەرە ئەو قسەیە. بۆیە هەندێک کەس کە ژیان نامەی رسول اللە شەرحەکا ئەم شەکرە ئەشکێنێ با گەداری بن ئەوە قسەیەکی بەتاڵە و قسەیەکی کوفرە هەر کەسێ بیکا بێ تەوبە بکا لێی وە لە قەدیمیشا ئیمامی ئەحمەد ئەفەرموێ من قال کان رسول اللە صلی اللە علیە وسلم علی کفر خەلال لێی گێڕێتەوە بزانم گەر لە خەیاڵما مابێ کان علی کفر قبل الوحی فەرموێ فقد کفر یستتاب وإلا ضربت عنقه هەر کەسێ بڵێ رسول اللە صلی اللە علیە وسلم پێش وەحی لەسەر کوفر بووە داوای تەوبەی لێکرێ تەوبەی نەکرێ بێ حاکمی موسڵمانان لە گەردنی بن بۆیە حوکمە قورسە هیچ کەسێ نەچێ ئەو قسەیە بکا چونکە بەڕاستی هیچ ڕێز و قیمەت و شکۆیە بۆ 40 ساڵ لە ژیانی رسول اللە ناهێڵێتەوە کە وتی لەسەر کوفر بووە یەعنی وەحی بۆ نەهاتایە و بمردایە چوە جەهەنەم ئاه قسەکەی ئەوە ئەگرێتەوە ئاگەداری ئەو بابەتە بن.